وەکو تاکێک پرسیارەکەین، من حەزەکەم page ێکم هەبێ، ئەبێ چی بکەم؟ کەواتە با ئەمڕۆ لەم پرسیارەوە دەست پێ بکەین بە میوانداری زۆر بەڕێز کاک شکار ڕەزا وەکو ڕاوێژکاری social media بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای من میوانە. کاک شکار سڵاو لێ بێ. سڵاوتان لێ بێ بەینتان باش. سپاس بۆ تۆ. زۆر سپاس بۆ ئێوە. هەموو جارێک کات بینم زۆر مناڵیم بیرەکەوێتەوە شکار ئێمە ڕەفیقێکی زۆر بچکۆلە بووین لە مەکتەب بەیەکەوە بەس دڵخۆشم ئێستا تۆ لە بوارێکی کەیا کارەکەیت. با بەو پرسیارە دەست پێ بکەین. تۆزێک گفتوگۆمان کرد خۆشی جۆلمان بوو. من ئەگەر بمەوێت page ێک دانێم account ێک دانێم ئەبێ چی بکەم؟ سەرەتا بەینتان باش. بەیانی باش. کردنەوەی page ئاسانە، بەڕێوەبردنی page ئاسانە، گەر بتوێ بە لایەنێکی normal ی ئیشی تیا بکەی زۆر زۆر ئاسانە. هەموومان ئێستا دنیاکە وای لێ هاتووە لە مناڵێکەوە تا گەورە توانێ بابەتی مۆبایلی زیرەک و social media بەکار بێنێ، بەڵام بۆی کە تۆ بتوانی account ێ بکەیتەوانێ هەم professional بێ هەم لە ڕووی security یەوە security ێکی زۆر زۆر باشی هەبێ، ئەمە کۆمەڵە ڕێگایە. خودی شەریکەی مێتا یاخود هەر پلاتفۆرمێکی تر و کۆمپانیای تر کە بەڕێوە بە کۆمەڵە ڕێگەی بۆ داناوی. خۆشتان نزانن ئێستا لە social media بۆتە ئامرازێکی زۆر زۆر گرنگ، یعنی کەس نییە بەکاری نێنێ، لە بزنسێکی بچکۆلەوە، لە سیاست مەدارێکەوە، لە هونەرمەندێکەوە، لە تەنانەت کۆمپانیا هەرە گەورەکان، سەرۆکە گەورەکانی جیهان، یعنی هەمووی مەنەسەی هەیە. یعنی وای لێ هاتووە جاری وایە، یعنی خێراترین ڕێگایە بووی تۆ پەیامەکەی خۆ بگەینی. ئێمە ئەوەی کە خۆمان لەم بوارەیە کارەکەین کردنەوەی page ێک، طبعا عادەتەن page کە تۆی کەیتەوانێت طبعا لەسەر account ێک ئەکەیتەوە. بۆ بەزانیاریتان page قەت هاک ناکرێ، عادەتەن چی هاگەکرێ؟ ئەو account ە هاگەکرێ کە هاک کرا page ەکەش لەدەستێی، چونکە page هاک ناکرێ. کەواتە بۆی تۆ page ەکانت بپارێزی کە لەسەر ئەو account ی تۆ بەڕێوەیە بی، کۆمەڵ ڕێگەت هەیە. ڕێگەکان ئەوەیە کە تۆ کاتێک account ێک ئەکەیتەوە پێویستەکە ئیمێڵێکی باشت هەبێ، ئیمێڵەکە و کەلعادە security ئیمێڵەکەت کردبێ، ڕق مۆبایل خستبێتە سەری، شتێک هەیە پێڵێت authentication app خستبێتە سەری، recover code ت هەبێ، ئەمانەت هەر هەمی کردبێ، یاخود security key هەیە. ئێستا سوپاس بەخوا لێرە هەیە لە کوردستان توانی بیکڕی کە لە ڕێگەی پەنجەمۆری خۆتەوە بتوانی داخل بی. ئەمانە کۆمەڵ بەڵێ بەڵێ هەیە. بەڵێ ئەمانە کۆمەڵ ڕێگەی کە تۆ توانی احتفاظ کەی بۆی page ەکەی خۆت page ێک بێ. ئەگەر کۆمەڵە کەسی ژەوانی کە پیانەڵن هاکەر محاولی تۆ بکەن نەتوانێ کۆنترۆڵی بکە. جا کاک شکار زۆر گرنگیشە ئەو password و شتت کە دادنا هەر نەبێ لە شوێنێ بینوسی. بینوسی ئەوەیە. هەندێک کەسێک page ەکە گەشاکە باشە بەڵام لەبیری چووە، بۆ لەسەر چ ژمارە تەلەفۆنە داینا؟ password ەکەی چی بووە؟ بەڵێ ئێمە حاڵەتەمان هەیە، یعنی بڕوا بکە لە سەدا توان بڵێم 70-80 بەکارهێنەران کە بۆ دەگە کەسێک بێتە لای ئێمە بڵێم account ە بۆ page ەکەماناتە بۆ ئێمە کاری بۆ بکەین، ئەڵە password ەکەم لەبیر چۆتەوە، ئەی ئیمێڵ، ئەڵێ ئیمێڵم لەبیر چۆتەوە، ئەی چۆن ئیش بێ، وەڵا کاتی خۆی خزمێکی خۆمان بۆی کورتومەتەوە. ئەنجا لەم حاڵەتە ئەم بەمە نازانێ، کاتێک بەوە ئازانێ کە هاگەکرێ، کە هاگەکرێ طبعا ئەمە تۆ لە نامەکاندا چاتت تێ، لاوان لەگە خێزان دێ، لەگە خوشتێکدا سوعبەتێکە کرد بێ، لەگە برادەرێکە شتێکە ناردبێ، ئەو کاتە کە ئەزانێ کە هاگەکرێ یاخود لە دەستیە، ئەو کاتە ناڕەحەتێکە ئەبینی، یعنی تووشی دەرونیە بێت. تیاتی ئەڵێ تەواو من ژیانم تیا چۆ، بۆ 24 ساعتە لەسەرم account ێ هەیە، 10 ساڵ هەیەتی، بەڵام نەیزانیە security ەکەی چاک بکە، active ی بکە، یاخود بیباتە شوێنێکەوە بڵێ عەزیەت نەبێ، ئەم ڕێگای security انە بزانم مەزبووتە، okay ە، ئەکەوتی okay تۆ توانی ئیشی لەسەر، واتە تۆ پارێزراوی لە هاکردن. شەریکە ئەوە بە ئاسانی بۆ تۆی نەکردۆتەوە تۆ بڕۆ account ێ بکە و تاو ئیلاقم نییە و هاگەکرێ هاک نەکەی، نا ڕێگەی بۆ داناوی. ڕێگەکان ئەکرێگە خۆشی شارەزا نەبی، کەسی پسپۆڕ هەیە پەیوەندی پێوە بکەی، عەزیەت نەبێ ئیشی 5 دقیقە 6 دقیقە بۆم چاک بکە و ئەو کاتە تۆ ئەپارێزرێ. کەواتە ئەمە گرنگە، یعنی بۆ نمونە هەموو پرسیارەکەی من خاتونێکە کچێکە تازە گەورە بێت حەزەکات page ێک بۆ خۆی دانێ، وێنەی تایبەتی خۆی دانێ، بەڵام زۆر جار ترس دروست بووە چونکە نمونەی بینیوە، ئەڵێ چۆن نەچێم شتە دانێ، لەوانەیە ڕسمەکانت بەرن بە زووترین کات هاک دەکەن. کەواتە چەند گرنگە ئەگەر نەیزانی هیچ عیبە نییە، پرسیار بە کەسێک بکە پێتەڵێ لە سەرەتاوە ئیمێڵێکی تایبەت بە خۆتە بێت، ناوەکەت ئەمە بێت، کۆدەکەت ئەمە بێت، دەی وەکو سەحەرڵە بینوسە لە شوێنێک بابیرت هەڵیگرە لە نۆتەکەتا بینوسە بە تەئکید. کە ئەمانەی کرد پێویستە چۆن داخل بێت، پێویستە بەچی داخل بێت، پێویستە بەوە داخل بێت چونکە page پێویستی بە activity یە، پێویستی بەوەیە کە ئێستا توانین بڵێن لە جیهانە کێبڕکێیەکی تەواویان گرتووە لەو stage انەی کە ئێستا بەردەوام هەمویان لە point ان بۆ سەرکەوتن. یعنی چۆن کار لەگەڵ ئەمەیان بکات بۆی کە بتوانێت page ێکی باشێ بێت؟ ئەمە پرسیارێکی زۆر جوانە. سێرکە ئێمە زۆربەمان کە account دەکەینەوانە جیاتی ناوێکی خوازراوە بەکارێنێ، ئەمە زۆر زۆر هەڵەیە. بۆ دوو بۆی ڕۆژێ لە ڕۆژان تۆ کە کێشەیەکی دروست بێ پەیوەندی کێ بە شەریکی support ەوە ئەڵێ بۆم بسەلمێنە تۆ چی ئەکرێ ناوی خۆت لەسەر پاسپۆرت چۆنە بەو شێوازە بینوسی بۆ نمونە من شکا ڕەزا عەبدوڕەحمان شکا ڕەزا عەبدوڕەحمانەکە مەنوسە یا ناوی دووەمت بکە بە حەرفی یەکەم بنوسە و نازناوەکەو بنوسە ئەمە زۆر زۆز گرنگە. کاتی لە دایک بوونت یانی بەروارەکان بە مەزبوتی هەمی بنوسرێ بۆ کاتێک کە تۆ حاڵەتی کێشەیەکە بۆ دروست دەبێت داوای سەلماندنت لێکا بە بەڵگە بە document تۆ attach ی ئەکەی بۆیە نێری کەواتە کە سەلمانا ئەو کاتە تۆ هاوکاری دەکا ئەمە یەک ئەمە وەکو account ێک وەکو page ێک page دوو جۆرمان هەیە page ێکمان هەیە business ە کۆمپانیایەکە business ێکی هەیە brand ێکی هەیە بە ناوی brand ەکە ئەکرێتەوە ئاساییە ئیشی لەسەر ئەکەی بەڵام لێرەشا کۆمەڵێک کێشەو بۆ دروست دەبێت بۆنە کۆمەڵە brand مان هەیە عالەمین ئەم brand انە تەبعەن عالەم copyright ی لەسەرە بۆ نمونە گریمان ئەدیداس برویمان نایک باشە تۆی page ێک لێرە ئەکەیتەوانێ یەک ڕیکلام بۆکەی ئۆتۆماتیکی یەکسەر سپۆنسەری یەکەم دووەم زۆربەی ئێستا حاڵەتی وا هەبووە brand ی سەعات بووە هاتۆ ڕیکلامی بۆ کردووە باش ئیشی لەسەر کردووە لەپڕ داخرا سووتا بۆ لەبەرەی مەسموح نییە بۆ تۆ بی وەکالەتت وەرنەگرتووە ئەمە وەکو business باشە بەڵام کەسێک کە public بێ influencer بێ بلۆگەر بێ ئەمی کە خۆمان کار و چالاکی خۆی بڵاوەکاتەوانێ ئەکرێش بە ناوی خۆیەوە بێ ئێستا هەندێک هەیە ناوی خوازراوی بەکارهێناوە زۆر زۆر هەڵەیە ئەکرێ ناوی خۆت بەکاربێنی بۆ؟ چونکە تۆ لە داهاتووە تۆ بی بە کەسێکی ناسراو باشە ئێستا ئێمە بۆنە کۆمەڵە شەریکات یەن یەن ئەم کەسە ناسراوانە بەکارێنن بۆ گەشەکردنی business ەکانیان بۆ لە بڕی followers ی زیاترێکە active ی زیاترێکە ئەم کەمترێکە بە بڕێ پارەیەکیش ڕێیەکەوێ کەم بێ تا زۆر بێ ڕێیەکەوێ ئەڵێ تۆ بۆ مدەیەکی مەحدود هەفتەیەک بێ story یەکم بۆ بکە reel ێکم بۆ بکە بە عەقدێکی مانگە هەیە عەقدی ساڵی لەگەڵاکە تۆ مانگانە لای خۆت share ی بکە بۆی چی بە هەم fan ی بۆێنی هەم کڕیاری بۆێنی ئەگە کڕیانیشی بۆێنی ناساندنی بۆکەی بۆیە ئەکرێ شتەکان وەکو خۆی ناو چۆن ببنوسرێ fake ی تیا نەبێ بۆی بتوانین دوا ڕۆژەکە تووشی کێشە بی بتوانی معالەجەی کەی. زۆر باشە جا ئێستا باست کرد وتت هەریەک لە ئێمە ئەتوانین بچینە ناو setting واتە بەشی تەنزیماتی ئەو account ەی هەمانە لە ڕووی security و پارێزراویەوە ئاگامان لێ بێ. ئەم هەنگاوانەمان ئەگەر پێ بڵێی زۆر باشە بکەم هەر ئێستا گەر ئاسای مۆبایلەکەی خۆت بۆ نمونە یەکێک لە کاونتەکان لەبەرمە ئاخ لەبەرمە باش ئەچیتە بەشی تەبعەن گریمان فەیسبوک بێ ئینستاگرام بێ تیک تۆک بێ بەشی security تایە کە چیتە بەشی security لە setting ایە لە بەڵێ لە setting ایە باشە لە تەبعەن شێوەکانیان لە فەیسبوک و لە ئینستاگرام لە تیکتۆکە یەک تۆز جیاوازی هەیە بەڵام لەبەرەی مێتا خاوەنی فەیسبوک و ئینستاگرامە تقریبا یەک شکلی هەیە باشە تەبعەن وا باشتەکە password ێ دابنێی password ەکەت هەمی ڕەقەم نەبێ ینی جاری جاران password ی خەڵک یەک تا نۆ بوو هەمی وابوو زیاتر یا بە عەکسەوە بوو نا لە دایک بوون. بەڵێ ئەمە زۆر هەڵەیە password بۆی وەکو ڕێنمایەک زۆر زۆر مهمە small و capital ی تیابێ icon ی تیابێ بۆ نە عەلاماتی دۆلار بێ هاشتاگ بێ هەر شتێکی تری تیابێ dot ێکی تیابێ space ێکی تیابێ ڕەقەمیشی تیابێ ئەمە زۆر زۆر مهمە یانی تێکەڵاوێک لەم بابەتە بێ دوو لە بەشی setting ا پێ تەبعەن password ەکە کە دانا تۆ چی پێڵێ موبایل ژمارە موبایل ڕەقەمێک دا داغڵەکەی ئەم ڕەقەمە دوای کۆدەکەو بۆیەتەوە confirm ەکەی دوا لەسەر موبایلەکەت هەموومان ئەندرۆید بە iOS بێ application ێک هەیە پێڵەن authentication app دابەزێنی کۆمەڵە شەریکات هەیە ئەم application ەی هەیە ئەم application authentication app باشە دایابەزێنی ئیمێڵێکی خۆت جیمێڵێکی خۆت یەخەیتە سەر ڕەبتیەکەی ئەم authentication app ە ئیشی چییە بۆ نمونە تۆ گریمان password و شتەکە و لای کەسێکی تر بوو داغڵیش بە بیەیتێ ئەو کاتە داوای ئەم کۆدە و لێکاتەوانێ ئەم کۆدە هەموو دە چرکە پانزە چرکە جارێک ئەگۆڕێ سابت نییە ئەو کاتە تۆ داغڵیەکەیتەوە زایدە شتێکی تر هەیە پێڵنە recover code recover code ەکە لیستێکە ئەداتێ باشە تەقریبەن ئەچێتە هەشت بۆ نۆ ئەرقام ئەداتێ ئەوی save یەکەی وەکو پاسپۆرت وایە save یەکەی بۆیە ڕۆژە لە ڕۆژان ئەگەر ڕێگەی کۆدی authentication app ەکە نیە تۆ بە recover code ەکەی بێنیتەوانێ واتە backup ی شتەکانی خۆتە ئیهێنی تۆ وەکو security. واتە ئەمەش وەکو password دەبێ لە لات هەبێ؟ ئەبێ هەمی هەڵگری ئەمانە ئەمانە چۆن پاسپۆرتێکی خۆت لە ماڵەوە هەڵەگری ئیحتیفازی پێوەکەی چونکە ون بوونی زەحمەتە کۆمەڵە دەوارێ ئەمەش ڕێک وەکو ئەو وایە یانی من هەر کەسێکم بە کەرەڵم ڕێک ئەمە ئیحتیفازی پێ بکە ئەمە نابێت تەنانەت هاوسەریشی بیبینێ یانی زۆر زۆر گرنگە ئەمە جا ئەمە من بەڕاستی. شتێکی بە بیرێ نامەوە ڕۆژێک هاوڕێکمان account ی فەیسبووکی خۆی سوتفە سێری وێنەیەکمان ئەکرد وتی log out نەکەی وتم بۆ وتی کۆدەکەم بیر چۆتەوە باش. بەڵام دوایی وتی نا کێشەم نییە ڕەقەمی مۆبایلەکەم یەتەوە فەیسبووکەکەم داخل بێ. بەڵێ. بۆ ئەو هاوڕێی من و بۆ هەموو ئەو کەسانەی تر کە ئەو کۆدەیان بیرچۆتەوە و فەیسبووک بەم شێوەیە بەکارێنن ڕێگایەکی تەندروستیانە جارێکی تر چێکی کاتەوە بڕواتەوە. بە تەئکید ئەبێ ئەبێ چێکی بکەیتەوە ئەبێ چێکی بکەیتەوە یانی ئەم ڕێگانی کە باسمان کرد ئەبێ ئێمە هەمووی جێبەجێ بکەی چونکە جاری وایە تۆ ئەم ئەزانی چی بابەتەکان تەکنەلۆجیا جاری وایە من ئێستا account ی خۆمی ڕەقەم تەلەفۆنم خستۆتە سەری جارێ بیچمە بێنم و نایەتەوانێ بۆش لەویا شەبەکات کێشەی تیایە نایەتەوە بۆ کەواتە من پەنا بمە سەر authentication app لە مۆبایلەکەی دەقا ئەڵێم تابان کە دوا تۆ forget ی یەکەی یاخود لە بیر دەچێتەوە پێ دەڵێت try another way واتە کۆمەڵە ڕێگای ترێ تۆ بتانی password ەکەی خۆ بێنیتەوانێ ئەو کاتە من ئەمانەم گەر هەمی جێبەجێ کردبێ ئۆتۆماتیکیەن بەیەکێ لەم ڕێگانە تۆ داغڵە بیتەوە کەواتە تۆ مطمئنی لەوەی دوورەبی لە هاککردن دوورەبی لە هەر بابەتێکی تر. باشە جا ئێستا با بێینە سەر ئەوەی کە کاک شکار من ئەکاونتەکەم دانا بەڵام هەندێک لەم کەسانێک کە ئەکاونتێکی زۆر چالاکیان هەیە page یان هەیە ئەمانە ئەبینین لە بەشی سەرەوەی ئەکاونتەکان نووسراوە کە ئەمە بۆ نمونە لەلایەن فڵان کەسەوە لەلایەن فڵان کۆمپانیاوە پارێزراوە بەڕاستی ئەگەر کەسێک ئا بەم ڕادەیە followers ی هەبوو ئەبێت ئیلا بۆ ئەوەی کە ها ئیتر لانێ من قەت خۆم زۆر نەزانم شارەزایم نەبێت لە بەشی تەکنۆلۆژی هەر بۆ ئەوەی کە ڕێگە نەیەم ڕۆژێک لە ڕۆژان مەترسی لەسەر ئەکاونتەکەم دروست بێ ئیلا ئەبێت بۆ نمونە لەگەڵ کەسێکی پسپۆر لە بوارەکە لەگەڵ کۆمپانیایەکە من ئەمە کارێکی هاوبەش بکەم ئەوان ئاسایش و پارێزای ئەکاونتەکەی من لە ئەستۆ بگرن یان نا هەر من خۆم بە تاقی تەنیا ئەتوانم ئاگام لێ بێت. نا بەڕای من ئەوە هیچ چون پێویست ئێستا ناکا. وەکو ڕیکلامێکیشی نا نا لێ هیچ نا نا هیچ پێ پە ئەزانی ئەوەی کە کۆمپانیاکە ئێمە خۆمان لەم مەجالەین ئەوەی کە من یەکەم جەنابیشت ئەتوانی بیکەی یانی شتێکی قورس نییە بەس کۆمەڵێ ڕێگەیە setup ە تۆ بێ جێبەجێی بکەی. یانی من ئەگەر لە bio کە بنووسم ئەم ئەکاونتە پارێزراوە لەلایەن فڵان کۆمپانیاوە تەنها ناوە. ئەگینا شتێکی وا نیە چونکە ئەو ڕێگا ڕێگاکان لە مێتا شتێک نییە کۆمەڵ اختیارات بە خاص بیا بە من و کۆمەڵ اختیارات بە خاص نایە بە تۆ شتی وا نییە هەمووی وەکو یەکە من چۆن بەکاردێن تۆش بە تۆ بەکار احتیمالێ من ڕێگاکان باشتر بزانم تۆ لەبەری لە مەجالەکانی نازانی چۆن بگەی بە ڕێگاکان هیچ فەرقێکی نییە هیچ جیاوازێکی نییە بۆیە ئەکرێ کەسێک لە یوتوب ئەگەر زانیت هەنوزان لە یوتوب ئەتوانی search کەی ئۆتۆماتیەن ئەداتێ ئەتوانی خۆ جێبەجێ بکەی یانی کارێکی قورس نییە و قورسیشی ناکەین لە خەڵک ئێمە بۆ لەبەر ڕێگاکان ئاسانە ئەتوانی جێبەجێی بکەی تەنها ئەوە بۆ ڕیکلامێکە هەندێ influencer و بلۆگەر بۆی بڵێ فڵان کۆمپانیا support ی ئێمەی کردووە نا نۆرماڵە یانی شتێکی هەموو کەسێک باشە ئەتوانێ. زۆر کات ئەم page انەی کە دانرێت لەوانەیە بڵێین بکرێ بە چەند بەشێکەوە بەشێکیان بۆ بزنسە بەشێکیان بۆ شەخسی خۆیەتی ئەو کەسە بەکاریێنێ، بەداخەوە لەناو کەلتور و culture ەکەی ئێمە زۆرجار ئەمە بە شێوازێکی تر بەکارێنرێ، وا ئەزانرێ ئەگەر کەسێک بۆ نمونە وەکو مۆدێلێک بێت بۆ نمایشکردنی خۆی و جلەکانی خۆی و یاخۆ هەندێک کەس یەن زۆر جار ئەمە لە بەینی خۆمانا باسمان کردووە ئەڵێن ڤیدیۆیەک دانێ کۆمەڵێ شت هەڵێ ئەمە یەو کەسە خۆی نییە یاخو کۆمەڵێ بابەت باسەکە ئی تۆ خۆت نییە ئی کەسێک کێ باسێکی بەس بۆ کۆکردنەوەی کۆمەڵێ لایک و follow ە چۆن ئەم کەسانە بە شێوازێ لە شێوازەکان ئێمە جیایان کەین یانی من بۆ خۆم ڕۆژانە لەگەڵ سەحەر کەرێمە ئێرە بۆ نمونە لە page ی کورسادا بێ لە page ی کەسێکی ترا بێ بابەتێکی زۆر بزانم بە سوود باسەکە یان جارێکی تر لێرە share ی ئەکەم و قسەی لەسەر ئەکەم چۆن ئێمە لەو شتانە دوورکەینەوە یانی زۆر کەس بە زۆری ئەیەوێت تۆ بەس ئەم لینکەم بۆ بکەرەوە زۆر شت بۆ تۆ ئاشکرا بێ ئەم لینکەم بۆ بکەرەوە زۆر پرسیار لای تۆ ڕوون ئەبێ چۆن ئا لەمانە خۆمان بپارێزین؟ کاک سەرکۆ پرسیارێکی جوانە چێرکە بابەتی ناردنی لینک و ئەم وردەکاریانە زۆر زۆر هەڵە یانی تۆ کەسێک نەناسی داوای لینکێک لینکێکە بۆ نەڕڵە بیکەرە احتیمال ئەو لینکە یەکسەر هاککردنە زۆربەی زۆری خەڵک وای لێ هاتووە ئێستا فەتێک لەمەو پێش تەلەفۆن شتێک باو بوو تەلەفۆن بۆ خەڵکە کرا بەڕێزم تۆ خەڵاتێکە بۆ دەرچووە عەزێت نەبێ کۆدێکە بۆ هاتووە تەبعەن کۆدەکەیان بۆ ناردووە باشە کۆدەکەمان بۆ بخوێنەرەوە بزانین ئایا ئەمە خۆتی کە کۆدەکەی بۆ ناردن ئۆتۆماتیکەن داخڵی ئەکاونتەکەی بوون هاگە کرا فەتێ لەمە پێش باوی ئەوە بوو لە کوردستان نەک لە کوردستان لە عالەمیشە ناتوانانی کۆنترۆڵی ئەوە بکەی لە ئێستاە بۆ لەبەرەوەی page ەکان زۆر زۆرن مونافەسەکان زۆر زۆرن ڕیکلامەکان حەد بەدە زۆرە باشە بتەوێت نەتۆ لە حاڵەتەکە تۆ توانی خۆت بپارێزی ئەو page ەکە بێتە سەر تۆ هاکی هین بلۆکی کەی باشە بۆی شتەکانی نەبینی. ئێستا هەموومان ڕۆژانە تۆ دانیشین بۆ معلوماتت بە پێی ئەو ئەحسانەی کە ئێستا کراوە هەموو تاکێک لە ئێستا لە عێراق ڕۆژی نزیکەی دوو سەعات و نیو لەسەر social media یە بە بچوک و بە گەورە بەخوا زیاتریش بگرە. minimum minimum کە پێ دەڵێم دوو سەعات و نیو ئێمە ڕۆژانە لە کاتی خۆمان لەمە ئەم دوو سەعات و نیوە تۆ جاری وا لەسەر تیک تۆک ئەڕۆی بە سەعات دەڕۆی هەست دەکەی هەست بە کات ناکەی ڕاستە. بۆ شتەکان تەشویقیە لە گریانەوە چی بۆ شتێکی ئەکشن لە ئەکشنێک و بۆ شتێکی خەفەتباری ها شتەکان زۆر زۆرە بۆیە ناتوانانی ناسێ ئەزانە حەزی تۆ چیە ڕێک لە بواری حەزی تۆ بەڵێ ئاخێ شتێک هەیە پێڵەن data point ئێستا تۆ لەسەر شتێک بمێنەرەوانێ گریمان لەسەر نمایشێکی سیارە بێ باشە دەچرکامێنیتەوە دوو ڤیدیۆکە سێرکی هەمان شتێ هەرەوە بۆێنێتەوە بۆ تۆ search ەکەی بۆ کاڵایەک باشە ئەزانی search ەکەی بۆ تۆ دۆسێرەکە یەک دنیا شتی تر بووەکە data point ی پێڵێن تەنانەت لە مێتا ئێستا چیەکە ئەڵێ گەر تۆ نامەت نارد بۆ کۆمپانیایەک پرسیارە لە کۆمپانیاکە گریمان تاقمە قەنەفەیەک ئەڵێ نرخی چەنە ئەگەر ئەو کۆمپانیا لە خیلالی سەعاتێکا جوابی نایە ئۆتۆماتیکە میلی مێتا کۆمەڵێک پێشنیاری مۆبیلیاتی تر بۆ کا لە سنوورەکە ئەڵێ توان ئەمانەش هەیە هەمی وای لێ هاتووە ئێستا واش لاتوە خۆمان کە لەناو خۆمانە گفتوگۆ گفتوگۆگەی هەستەکەی بۆ دێنێ تێگەی چۆنە؟ لەبەرەکە بەشی speaker ی مۆبایلەکانمان چالاکە؟ نا نەگەیشتوونەتە ئەو حاڵەتە لە ئێستا مەوزوعەکە ئەوە چییە تۆ کە قسە لەسەر بابەتەکە ئەکەی حەتمەن پێش وەخت تۆ بابەتەکە لە مۆبایلەکە سێر کردووە تێگەی چۆنە؟ data point ە ئەم data point ە لە خێ 24 ساعت هەڵەگیرێ باشە سا من سێری بۆ نۆ هونەرمەندێکم کردوە سێرەکەم دوای هەموو هونەرمەندەکان ئەو یەتە پێ بۆ سەی بەبێم داتە بۆ ئەڵێ کەواتە تۆ حەزت لەمێ کەواتە من واو لێکەم نەڕۆی جەز بکەم ئەو هێڵمەوە لەسەر مەنەسەکە بۆ تا بمێنیتەوە قازانجترێکە چونکە ئێستا بە پێی و ڕیزبەندێکی هەیە ئێستا لە عالەمە فەیسبوک یەکەمە دووەم ئینستاگرام نا عەفوم کە یەکەم فەیسبوکە دووەم یوتوبە دووەم یوتوبە سێم ئینستگرامە چوارەم وەتسابە پێنجەم تیکتۆکە زۆرترین بەکارهێنان ئێستا هەیە بەڵێ لە ئێر بەڵێ لە ئێمەش وایە یوتوب زۆر زۆر بەکارهێنرێ ئێستا وەتساپ زۆر زۆر بەکارهێنرێ بەڵێ بەڵێ باشە بابەتێکی کەیە من زۆر حەزم کرد پرسیارکەم ئێستا لەوانەیە زۆربەی بینەرەکانمان بڵێ من ئەکاونتێکی خۆم هەیە و زۆر بێ کێشەم و کۆد و هەموو شتەکانی خۆم بێ کێشەیە. پێویستە ئێمە ئەم ئەکاونتەی کە هەمانە ماوەی چەنێک کۆدەکەمان گۆڕانکاری بەسەرا بێنین بۆی کە هیچ کەسێ نەتوانێ داخڵی ئەکاونتەکەمان بێت؟ شەش مانگ جارێک بیگۆڕی زۆر باشە شەش مانگ جارێک. بەس کۆدەکەت بەس بگۆڕی؟ password ەکە بگۆڕیت و هیچی تێ ناچێت تۆ شەش مانگ جارێک دانیشی ئیشی دوو دەقەیە password ەکەم دووبارە ئەگۆڕمەوە چێکی شتەکانمە کەمەوانیە سێری موبایلەکەم ئەکەم authentication app ەکە بزانم داتاکان جیمێڵەکەم active ە active نیە ئیمێڵەکەم ئەکرێ هەفتەی جارێک بیکەیتەوە ئەگەر هیچیشی پێی نەبێ تیاتی جیمێڵی کردۆتەوە هەرچەندە جیمێڵ درەنگ داخرێ تیاتی ئەڵێ بە ساڵ نەمکردۆتەوە ئێ باشە تۆ لەسەر application ەکە دایمە لەسەر فەیسبووکی ڕۆژانە بڕۆ سەر ئیمێڵەکە و یەک refresh کە هیچی تێ ناچێ ئەمە زۆر زۆر مهمە بیکەی. باشە جا باسی جیمەیلت کرد ئێمە ئەبینێ هەر چالاکیەک بۆ نمونە لە ئینستاگرام بکەین وانە هەموو یەک بە یەک ئەڕواتەوە بۆ جیمەیلەکەمان هەندێک جار ڕیکلامیە هی هەندێک بۆ نمونە مارکێت و فرۆشگا و ئەمانە ئا ئەمانە چۆن ڕاگرن ئەیە بۆ نمونە هەر پێویستە کە ئەسڵەن هەموو شتێک کە من کردم لە ئینستاگرامەکەم بێتەوە بۆ جیمێڵەکەم؟ ئاخر سێرکە ئەوە خۆی خۆت ئەتوانی ڕایگریەوە ئەوە لە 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 فەیسبوک و لە ئینستگرام و ئەتوانی لە بەشی notification ەکانە ئەتوانی ڕایگری بڵێ ئەو چالاکیانەی کە بۆم ئەکرێ پێویست ناڕوا کۆپیەک بڕواتەوە بۆ ئیمێڵەکە بەڵێ ئا بەڵێ بەڵێ بەڵام باشتر وایە دایمە فەعال بێ بۆ سێرکە جاری وایە تۆ کەسێک داغڵە بێ تۆ نازانی. بەڵام بە notification ئەچێتەوە بۆ ئیمێڵەکەت password ەکە دەگۆڕێ ئێ باشە تۆ گەر لەم لە لەولاوە inactive ی کەی بە ئیمێڵەکە پێت ناڵێ کەواتە باشتر وایە دایمە active بێ. کاک شکار ئێستا من نزیکەی 3000 نامەی تیا بەڵێ بەڵێ بۆت هاتووە ئەکرێ ئەوەشی کە زەرورە لەبەر ئەوانە نایبینم. دەم خۆش ئاخر زەرورە زۆر زۆر چونکە تۆ هەر حاڵەتێک ڕووبا ئیختراقێک ڕووبا هاککردن ڕووبا لە ئەکاونتەکانت ئۆتۆماتیکیەن لە جیمەیڵەکە بە notification بۆ دێ بۆ دواجار مێتا ڕاستەوخۆ قسەو لەگەڵ ناکا ڕاستەوخۆ مێتا لە ڕگەی ئیمێڵەوە contact ت لەگەڵ دەکات لە ڕێگەی ئیمێڵەوە لینکە بۆ نێرێ. باشە کاک شکار ویستم پرسیاری کەش بکەم بیتر سەحەر پرسیاری کەی کرد ئێمە بەردەوام مۆبایلەکەمان خەتمان هەیە فەیسبوک و سناپ و هەمووی تیک تۆک و هەمووی کراوە هەمووی کراوە ئیتر لە لە ئۆتۆمبێلا بین لە ترافیکەکە سێرێکی شتێکەکەی ئەم کرانەوەیە بەردەوام باشە یاخو بە پێی پێویست ئێمە log out کەین و بێینەوە ناو. نا نا پێویست ناکە تۆ هەموو کەڕەتێک log log out کەی پێویست ناکە تۆ کاتێک کە لە چەند موبایلەکەی خۆت داغڵە بیت تەبعەن ئەم ئەکاونتە هەموو موبایلێک ئایپی خۆی هەیە باشە باشە ڕەبتە بێت لەسەر ئەم ئایپیە ئێستا بۆ نە هەندێ مەنەسە هەیە بۆ نە فەیسبوک بۆ نە کە تۆ خەتت هەبێ ئۆتۆماتیکی لای ڕەفیقەکان نووسرێ کە بۆ نە کاک سەرکەو active ە ئەتوانی تۆ چاتی بۆ بنێری وایە وانە؟ و وەتسەپ ئێستا هەموومان بەکاریێنێ گە خەتت نەبێت تۆ ئەساونەی وەتسەپ بەکارینێنە بە ڕاستەوخۆ تۆ تەلەفون بەکار نایەنی وایە وانە بۆیە هیچ شتێکی خراپ نییە کە تۆ بتانی هەموو کەڕەتێک دایخەیتەوە و داغڵ بیتەوانێ نا پێویست ناکە ئۆتۆماتیەن تۆ عەمەلی security ەکانی خۆت بکە دامەش لەسەر خەت بی هیچ کێشەیەکت نییە. زۆر باشە کەواتە ئەم با بڵێم ئەکاونتانە ئێمە هەمانە با بە کراوەیی بمێنێتەوە بەڵام چۆن بە چالاک بیانهێڵینەوە؟ ئەوە ئەوە زۆر مهمە سێرکە چالاکی دوو جۆرمان هەیە چالاکیمان هەیە ئەوەیە هەندێ page مان هەیە بە هیچ شێوەیەک سپۆنسەر ناکە بەڵام کەسەکە چالاکە ئاخر داتا ئینستگرام فەیسبوک ئێستا بڵاو کراوەتەوە ئەڵێ بێت تۆ لە ڕۆژێکا چوار پۆست کەی ئەن چوار پۆست بکەی بۆی تۆ بچیتە بەشی لە story و بە reel یشا پۆست کەی ئەمە ئاخر داتای ئەڵێ بۆی تۆ فەعال بی بۆی تۆ بچیتە top ten ەکانەوە بۆی بچیتە trend ەوانێ بەڵام ئایا چی کەسێک هەیە ئەونە content و نە مەوازعی هەبێ لە ڕۆژێکا تۆ چوار پۆست بکەی نییە ئێستا ئێمە ئەو ستانداردێکە بۆ بزنس دامانناوە ڕۆژنا ڕۆژێکمان داناوە. بۆ نە ڕۆژێکە دیزاینە ڕۆژێکە گرافیک دیزاینە ڕۆژێکە motion ێکە reel ێکە ڤیدیۆیەکە ئەکتەرێک ئێنی بەڵام ئەمە بزنسەکان ئێمە اعتیمادمان ئێستا خستۆتە سەر چی سپۆنسەرات چونکە ڤیدیۆیەک بکەی کریمان 100,000 دلاری تێبچێ ئەگەر سپۆنسەری نەکەی وەکو وایە هیچ شتێکت نەکردێ. چاخرم سپۆنسەرە هەتاکو دێ ئەمە ئەبێ بەردەوام بێ ئەمە ئەمە وەکو بزنس ئەمە وەکو کۆمپانیایە کە بزنسێکی و بڕاندێکی و بۆی بتوانێت تەسویق کا و فرۆشتنی خۆی بکە ناساند کا. بەڵام ئێمە لایەنێکی ترمان هەیە پێڵێن influencer و بلۆگەر و کەسانی ناسراو و کەسی سیاسی و پەروەردە جارێ کەسێکی پەروەردەمان هەیە بابەتەکەی ئەوەندە جوانە حەزەکەی بە دیارەوە دانیشی ئۆتۆماتیکەن خۆی بڵاو بێتەوانێ باشە کەسێک هەیە خۆی دکتۆرێکە خەڵک خەڵکێکی زۆری ناسێ ڤیدیۆک بڵاوەکاتەوە ڕەفیق و برادەران و خزمان هەمی لایکیەکە و comment ی بۆکە بڵاو بێتەوانێ باشە بۆیە بەڵام بۆی کە تۆ بە بێ سپۆنسەر بڵاو بێتەوە گرنگە ئەوەی content ێکی زۆر جوان هەبێ بابەتێکی تەعریبی جوانت هەبێ comment ێکی باشت بۆ هەبێ باشە و لایکێکی باششی بۆ بێ ئەمە خۆی ئۆتۆماتیشیەن ئەچێت سیستمی explore ەرە خۆی بڵاوە بێتەوانێ زیاتر بەڵام ئەوی کە تۆ شتێک دابنی خۆت زانیسا کۆمەڵە ڤیدیۆ هەیە یعنی ئەم لەوەیە ئەو لەوەیە ئەو قسەی ناشین بەوەیە ئەو شتی کۆمیدیەکە ئەوی کە ئێستا باوە لای خۆمان شتی کۆمیدی زۆر زۆر ڕەوە بۆ خەڵک حەزی بەوەیە بەڵام ما باقی ترەوە ئەگەر ئەم چالاکیانە نەبێ بە بێ سپۆنسەر ناڕوا باشە خۆی وەستاوە یعنی بەم شێوازەی ئێستا زۆر گۆڕاوە لە چاو جارانە. باشە کاک شکار زۆر جار زۆر کەس هەیە ئەکاونتێکی هەیە یانی ئێستا گەر من بچمە سەر مۆبایلەکەم بۆ نمونە بۆ کاک شکار ئەگەڕێم ناوەکەم مەیاتێ بەڵام کە کلیکی لێکەم هیچی ناکاتەوە قفڵی کردووە شتەکانی ئەمە تا چەند باشە بۆی کە ئەکاونتەکەوت پارێزراو. ئەمە زۆر زۆر باشە سێگە و lock یەکەیەوە یانی تۆ قفڵیەکەی بۆ ئەڵێ بۆ کاتێک ئەبێ گەر بۆ نمونە من ئەگەر ڕەفیقی تۆ نەبم تۆ ناتوانی شتەکان پێویست ناکات سەیری هەر خۆی هەر خۆی شتێکی زۆر زۆر باشە لە حاڵەتێکا من شتەکان ئەبینم add بۆ تۆ نێرم تۆ approve بکرد کەواتە ئێمە هەردووکمان یەکتری ناسین ڕێگەین بۆی شتەکان یەکتر ببینین ئەو کاتە باشە ئیستا بۆ نمونە کەسێک ئەگەر ناسراو بێ public بێ پێویست ناکە lock ی کە بۆ ئەو پێویستی بەوەی زۆرترین followers ببینە زۆرترین خەڵک ببینە بەڵام کەسێک کە public نییە حەزەکە شتەکانی سنووردار بێ ژیانی زۆر نەباتە دەرەوانێ ڕەفیقەکانی هاوڕێکانی مەحدود بێ کە بزانم هەیە ئەڵێ 5000 هاوڕێم هەیە بەڵام 2000ی ناناسێ 3000ی ناناسێ 4000 ئەسڵەن هەر نازانێ چیە بۆ هەر add ی بۆ هاتوو هەر وەری گرتووە ناکرێت تۆ هەر add ە بۆ بێ و هەر وەری بگری ئەمە زۆر زۆر خەتەرە کەسێک add ە بۆ نێرێ لەگەڵ ڕێزمە ڕەسمێکی ئافرەتێکی داناوە add ێکە بۆ نێرێ ئەڵێ با وەری بگرم لەوانەیە ببم بە ڕەفیقی ئێستا من خۆم ئەکاونتم نایە خەڵک add ی بۆ ناردوم لە بەڕیتانیاوە هندە بۆی ناردوم چۆن هاتۆتە بەردەی بەی خۆم شەرت نییە من وەری بگرم یەکسەر delete ی بکە پێویست ناکە ئەمە زۆر زۆر گرنگە احتفاظ کەی بە ئەکاونتەکان شەرت نییە هەموو add ێک وەربگری بۆی تۆ بڵێ وەڵا من friend ەکانم هاوڕێکانم زۆرن. جا هەر ئەوانەی کە بیانیەکان هەندێکیان خزمە کەسێک کارێکیان نایە مردووە ئەوەی کە بەتەمان ماڵەکەی ساخ بکەنەوە داواکە تۆ یارمەتی بێ و نامانە زۆر دێت جا ئێستا کاک شکار بەڕێزت پێمان بڵێ ئێمە بێگومان هەندێک جار ئەو ناوی ئەکاونتەش هەر ئەتوانێت تا ڕادەیەک ڕیکلامی بێت بۆ ئەو ئەکاونتە بۆ نمونە official ێکی بۆ نووسن هەندێک جار بۆ نمونەڵی فڵان کەس خۆی کاتە بە follow ی کەم یان وەری بگرم یان بۆ نمونە هەندێک جار ئەو تیکە شینەکە هەیە بەڵێ ئەو verify ەکە کە هەیە بەڵام ئێستای بینین کەسێک هەیە بۆ نمونە نە کەسێکی ناسراوە مەبەستم لە شوێنەکان یە کە تۆ بۆ نمونە سەرنج ڕاکێش بێت ئەوە شوێنێکی ئاسایی ئیشێکی ئاسایی هەیە verify شی هەیە هەرەوە verify 1000 کەسیشی لایە ئەم verify ە بە چیە درێ؟ verify جاران ئەبوایە کەسێکی ناسراو بوویتایە کۆمەڵێک ئێستا بۆ کۆمەڵە کەسانی. هونەرمەند و سیاسی وەرمان گرتووە تیا بۆ ساڵێکی پێچوە تا بۆمان وەرگرتووە یەک ساڵی پێچوە تا وەرمان ئێستا بۆ بە پارە ئێستا مانگی فەیسبووک و ئینستگرام ئەگەر هەردووکی بەیەکەوە وەربگری ئەگاتە 14 دۆلار هەموو کەسێک ئەتوانێ وەری بگرێ لە بزنزێکی بچووکەوە تا کەسێک هەر کەسێک بیەوێ توانی verify مانگانەی وەریگری verify ئێستا لە تلیگراما هەیە لە وەتساپ هەیە لە ئینستگرام هەیە لە فەیسبووکا هەیە لە گۆڵد ستار هەیە سناپچاتا هەیە هەمووی بۆ بە پارە واتە بەڵام شتێکی باشە بەڕای من بۆ ئەم verify ە کە تۆ وەریەگری هەر account ێکی تر کرابێتەوە بە ناوی تۆوانێ ئۆتۆماتیکیەن داخرێ کەسی تر ناتوانێ بە ناوی تۆوانێ هەمان user بەکار بێنێتەوانێ بۆیە ئەوەی کە ئەگەر ئیمکاناتی تێ لە مانگێکا یانی تۆ سیانزە 14 دۆلار بی باشترێکە بۆ کە خەڵک داغڵە بە سێرەکات تۆ verify ەکەت هەیە ئەڵێ کەواتە ئەمە 100% خۆیەتی ناسراوە. خۆی بە چەنە وەرەگرێ یەکەم جار؟ یەکەم نا یەکەم جار ئێستا بە هەردووکیان نزیکەی 14 دۆلار بۆ 15 دۆلارە جاری offer تایەتە 20% داشکاندنە. ئەوەنەی تێ ناچێ نا ئەوەنەی تێ ناچێ. نا کەمە. زۆر ئەگەر بەڵێ. بیکە. جا ئێستا وەکو دوا پرسیاری من لە بەڕێزت بەیانیە زۆربەمان وتت ئەبێ بۆ نمونە ڕۆژی چوار پێنج دانە پۆست دابنێن وایە بە story و بە reels یشا بۆ نمونە زۆربەمان ڕاهاتوین بەیانی هەڵەسین هەر یا سێڵفیەکی خۆمان ئەگرین یا قاوەیەکە چایەکە داینین ئیتر ئەمە هەموومان story ەکانمان دووبارە بێتەوە copy paste ی تۆزێ قسەی لەگەڵ ئاکەیت لەگەڵ قاوەکەیا. بە تایبەت ئەگەر کەسێک لە نزیکتەوە noise دروست بکا ئەوە من دایم ئەم کێشەیەم هەیە بەیانیان کە من ئەمەوێ story بکەم سەرکۆ لێم تێکەیە هەرچەند هەستەکەم ئەمانە خراپ نییە بۆ چالاککردنی نا ئەو چالاکی story واتە چالاکی ڕۆژانەی خۆت حا زۆر زۆر باشە زۆر باشە ئەم زۆرێکە من بۆیە بەڕاستی نا نا زۆر باشە زۆری پرسیارەکانی بەشێکی بۆ خۆشیەتی ئەزانێت چۆن active بێت چۆن ئەو سەحەشی نۆر زۆر زۆر باشە لە 14 دۆلارەکەشا مشکار برادەری مناڵی مە تۆزی داشکانی پێ ئەکەم. فەقیر ناچێتە گرفانی ئەو چێتە گرفانی ئەو. story زۆر زۆر باشە story کە هەر ئەوە story ەکەی. چی دابنێن ئەم هەموو copy paste ی یەک نەکەین. سێکە خۆی story ئەوەی کە تۆ ئەڵێ ئەو account ی خۆمە چالاکی ڕۆژانەی خۆم بڵاوەکەمەوە چالاکیەکان وا باشە کە تۆ بەیانیان بڵاویەکەی تۆ بە سادەی نەبێ با میوزیکیکی لەگەڵا بێ میوزیکێکی trend ێکی لەگەڵا دابنێ بۆ نە جەنابت story ەکەکەی کاک سەرکۆشە mention ێکی کاک سەرکۆش بکە لە story ەکەیا ئەویش ئەیبینێتەوە ئەمانە active ی page ەکەو زیاکە زیاتر ئەبینرێ. زۆر باشە کاتە بەدوای بیرۆکەی تازەیا بڕۆین ئەمەنە شتە دووبارەکانیش تەنانەت لای خۆمان دووبارەی نەکەینەوە زۆر زۆر سپاس دەسەکانت خۆش بێ کاکە شکان زۆر زۆر سپاس ئەوەی کە زۆر گرنگ بوو ئێمە گشتگیرانە قسە بکەین بۆیە کە هەموومان بتوانین سوود لە تۆڕە کۆمەڵایەتەکان وەربگرین لە account ەکان وەربگرین ئەوەیە کە هۆشیاریمان هەبێ ئەگەر شتێک نەمانزانی پرسیار بکەین ئەگەر نەمانزانی چۆن account ەکەی خۆمان بپارێزین پرسیار لە کەسانی شارەزا بکەین ئێستا بە خۆشحاڵیەوە چەندین شوێنمان هەیە کە وەکو کاکە شکار کەسانی شارەزان ئەتوانن کە لەو کێشانەی کە ئێستا لە دادگاکان و لە ئاسایشی سلێمانی هەیە تۆ بە دوور بگرن و ئەگەر حەزیشت کرد زیاتر بچیتە ناو خەڵکەوە پێویستت بۆیە کە پرسیاری زیاتر بکەیت.